لانی کەم جگەرەکەت کوژێنەرەوە کاکە لەناو سیارە دانیشتووی بڕۆ ڕێک بڕۆ وا دیارەکە زۆر دڵە بڕە خاک بەسەریان بیان نێنە ژێر خاکەوانی دڵیانە دەنە دەستی ژنێ بایشەن وەفای تێدا نییە سیرکە ئێمەی پیا و ئەوەندە سادەین کاری ئێمە هەروە بێسەروبەریە و بەدەم ڕێوە ڕۆین ژنان بە سیاسەتن مێشکیان ئاڵۆزە هەموو شتێکیان بە سیاسەتە لە نێوان هەر پەنجێکیان هەزار فێڵخۆی شاردووەتەوە هەر پەنجەیەکشیان لە ئاوازێکە خوێنێ هەر پەنجێکیان لە ئاوازێک ئێستا هەتەوێت چی بکەی پیاو کاتێک ئێوێ کارێ بکات ئەو سەری کارەکەی لێ دیارە یانی ڕێگاکەی ڕۆشنە ئەتوانێ سەرکەوتوو بێت بەڵام کاتێکە عاشقە بێت یانی سەراب عاشق یانی سەراب ئەوەنە لە ناخی خۆتە هەڵیەگریت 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 هەتاوکو نخم تەکات عاشق ئاوایی تر لە یەکەم ڕۆژەوە هەروە بوو هەتا کۆتاییش هەروە بێت من هەم لە سەرەتایم هەم لە کۆتایی تەڵاقیەوێت منیش ناتوانم ناچاری بکەم بە زۆر لێ من بمێنێتەوە جگەرەکەت بکێشە بیکەسم مای بیکەسم مەرچی کەسم بەورە